بەڵێن بێت. چاوەڕێتان. سڵاوی خوات لێبێت. زۆر زۆر سوپاس بۆ. بەناوی خوای گەورە من سەروەر عیزەت خاوەنی کۆمەڵەیەک بیرۆکە و داهێنان لە بوارە جیاوازەکان و بەتایبەت بۆ خاوەن پێویستی تایبەت و لە ناو خاوەن پێویستی تایبیشا بۆ کەسانی کەم بینا یاخود نابینا و لەگەڵ کەسانی نابیست. ئەو ئامێرانەی کە لە ڕابردووە دروستمان کردووە کاتژمێری زیرەک بۆ بە نابینا سێ version مان لێ بەرهەمێنا و version ی چوارەم بەڕێوەی ئیشاڵا و گۆچانی زیرەک بۆ نابینا و فێرگەی بڕایل کە مامۆسایەکی زیرەک بوو مامۆسایەکی smart بوو لە ڕێگەی خۆتکاریەوە فێری ئەکردی کە چۆن فێری خوێنەواری بی واتە کەسی نابینا ئەیتوانی هەر لە ماڵەوە فێری خوێنەواری ببێت لە ڕێگەی و ئامێرەوە. و light ی نابینا و پەنجەی نابینا و کۆمەڵی ئامێری تر و تا دوایی و تازەترین ئامێریشمان ئامێرێکە کە بۆ کە ئەو کەسانەیە کە نابیستن لە توانایە هەیە ئەو قسانەی کە ئەیانەوێت دەری ببڕن بە ئاماژە ئەنجامیەیەن ئەم ئامێرە دووبارەی گۆڕێتەوە بۆ قسەکردن بۆی کەسی ئاسایی بتوانێت لێی تێبگات تەنها لە ڕێگەی جوڵەی پەنجەکانەوە ئەم ئامێرە convert دەکاتەوە بۆ دەنگ و کەسانی ئاسایی لێی تێئەگەن. یانی چۆن چۆنی زیاتر ڕوونکردنەوەمان بدە ئەمە چۆن دروست کراوە چۆن ئیشەکە کێ ئەتوانێ بەکاری بێنێ نرخی چەنە؟ ئەم ئامێرە بەداخەوە تێچوەکەی لە ئێستا کەمێک زۆرە بەڵام کارمان لەسەرەوە کردووە کە هەم quality بەرزکەینەوە هەم تێچوەکەی کەمکەینەوە و هەم بۆ کەسانێکی زیاتر بەرهەم بێنرێ و شێوازی بەکارهێنانەکەش چۆنە تەنها لە ڕێگەی جوڵەی پەنجەکانەوە ئەو کەسە ئەو قسەی کە ئەیەوێت لە ڕێگەی جوڵەی پەنجەکانیەوە بەرامبەرەکەی تێئەگەیەنێت کاتێک کە ئەم جوڵەیەک کات بۆ من ئاواکات ئەم ئاماژەیە ڕاستەوخۆ ئامێرەکە وەری ئەگێڕێ بۆ قسەکردن و بەرامبەرەکە لێی تێئەگات کاتێک کە وەرگێڕا بۆ قسەکردن لە ڕێگەی speaker ێکەوە دەنگەکە دەرئەکرێت و بەرامبەرەکە لەو دەنگە تێئەگات. بەڵێ ئەو شەپۆلەی کە لە مێشکەوە دەرەچێت شەپۆلی بیرکردنەوەکە ئەیگۆڕێ speaker ێک لەم بەشی پێشەوە هەیە تاوان بەرەمەکانی ترمان هەیە و بەرەمانی کە عەدەدیان لێ دروستکرا 70 دانە و 100 دانە لە پێشەوە هەمانە ئەوان هەمیان cover کراون جوان یعنی ئەگەر ببینی لانی لەگەڵ بەرەمێکی سینا جێی نەگەیتەوە. باشە ئەمە چەنێکی کات پێچوە تا دروستت کردووە و یانی هەر خۆت دروستت کردووە یا هاوکاریان؟ ڕاستەکەی وەکو کات کاتێکی زۆری ئەوێ بەڵام من سپاس بۆ خوا لەبەر 2012 ئەمە کارمە و ئەزمونێکی زۆرمە تایە بۆیە توانم بڵێم بۆ من تقریبا 4 ڕۆژی بەڵام خۆی لە ڕاستیە کاتێکی زۆر زیاترێ بەس من لەبەر لە 2012 کار لە دەنگە ئەکەم بە تایبەت بۆ نابینایان بۆیە ئەزمونێکی باشم پیا کردووە لە بوارەکەیا و ئەتوانم بە خێرایەکی زیاتر ئەنجامی بەم ئیشەکە. ئەی ئێستا چەند دانە لەمە دروست کراوە؟ نابیستانیش یانی هەر بە هەمان شێوە ئەتوانن ئیسفادەی بکەن؟ نابیستان ئەتوانن ئیسفادەیەکی زۆر باشی لێ بکەن لەبەرئەوەی توانێ بەرامبەرەکەی تێ بگەینێ بە هیلاکەتێکی کەمتر چونکە بەڕاستی نابینا تا حەدێک کاریان ئاسانە بەڵام نابیست قورسە بتوانێ بەرامبەرەکەی تێ بگەینێ بە زمانی ئاماژە. بۆیە ئەم ئامێرە هاوکاریکی باشیان ئەکات و وەر چۆن لە دەستی منایە لە دەستی ئەویشا بە هەمان شێوە کار ئەکات واتە هیچ گۆڕانکاریەک بەسەریا ڕوونایەت بەڵام بەداخەوە بەهۆی تێچوە زۆرەکەی و نەمانتوانی لە ئێستاە هیچ تێچەکەی زیاترە بێت لە 150 دلار کە ئەمەش بەڕاستی بۆ یەکدانە کێشە نیە بەڵام کاتێک ئەچێتە عەدەدەوە تێچەکە زۆرە و وەک ئەشزانین ئەم کارانە هەمووی لەسەر توانای خێرخوازە ڕوا بەڕێوە. حکوومەتیش بەداخەوە پاڵپشتی ئەم project انە ناکات بۆیە تێچۆکە زۆرەکە یانی گەر بۆ نمونە بڵێین 25 انە 25 انە و کاتە پارەکە زیاد دەکات بۆیە لە ئێستا تەنها ئەم دانەی لێ دروستکراوە وەکو proposal ێک بەڵام لەگەڵ ڕێکخراوی ڕۆشنایی دڵ ئەو هەوڵەمان ناوە کە بەرەو پێشی بەرین لە ڕێگەی شەپۆلی مێشکەوە ئامێرەکە ئەمجارە کار بکات نەک لە ڕێگەی جوڵەی دەستەوە. باشە هەموو بیرۆکەکانی هەر خۆتی هیچ کەس هاوکارت نەبوو؟ بیرۆکەکە بیرۆکەی خۆم بوو. و هەڵبەت ڕێکخراوی ڕۆشنایی دڵیش بە تایبەت ئەندامانی دەستەی باڵا و بە تایبەت مامۆستا عوسمان ئەوانیش هەر فکری خۆیان هەیە و هەر کەسێکی تریش فکرەی هەبێت چونکە من لە بوارەکەیا زیاتر کار بۆ نابیستان و نابیناکەم کەسێکیش لە دەرەوە فکرەیەکی هەبێت دیسان هەر پێم ئەڵێتەوە ئەڵێم فکرەی هەیە توانی ئەنجامی بەیت.